بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على حبیبنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خۆشەویستان و ئازیزان، بینەران و بیسەران، کوردزبانانی شیرین و خۆشەویست لە دڵا لە هەر شوێنێکن، السلام علیکم ورحمة الله وبرکاته. ئەمساڵ ویستمان زنجیرە بابەتێک بۆ جەنابتان هەڵبژێرین، پاش ڕاوێژ و بیرکردنەوەیەکی زۆر بیرمان لەوە کردەوە کە بابەتێکتان بۆ باس بکەین هەردەم کۆن نەبێ، ئامێرێکتان بۆ باس بکەین هەرگیزاو هەرگیز update ی بەسەرا نەیەت، خزمەتگوزارییەکتان بۆ باس کەین هەم free بێ و هەم بەردەوام بێ، پاکجێکتان پێ بڵێین لەگەڵ ژیانتانا بێ هەتاوەکو مردن لە دەستمان نەبێتەوە. ویستمان باسێکی سەرسوڕهێنەرەکان بکەین، بیرمان کردەوە سەرسوڕهێنەرەکانی دنیا حەوتن، ئایا باسی تیمسالەکەی بەرازیل کەین یا باسی دیواری سین کەین یان باسی بەترای ئوردون کەین یاخود باسی معلقاتی بابل کەین. بیرمان کردەوە شتێک کە ئینسان ئیسفادەی لێ بکا، شتێک کە ناخی بگۆڕێ، شتێک کە وای لێ بکات کە هەست بە عەزەمەت و گەورەیی خۆی بکا. هەوڵمان دا ئینسان خودی خۆی بە خۆی بناسێنینەوە جارێکی تر. بەڕاستی پێم سەیرە ئەندازیارێک شار ئاوەدان ئەکاتەوە و دیزاینی کۆمەڵێک tower ئەکات بەڵام لە دیزاینی خۆی بێ ئاگایە. پارێزەرێکی سەرکەوتوو هەموو کەیسەکان لە مەسڵەحەتی خۆی تەواوەکات بەڵام تەنها کەیسەکەی خۆی ئەدۆڕێنێ. بیرمان کردەوە کە دکتۆرێک ئەتوانێ چارەسەری زۆر لە نەخۆشەکانی تر بکا بەڵام چارەسەری خۆی پێناکرێ. بیرمان لەوە کردەوە کە شتێ باس بکەین کە نەک خۆمان بە خۆمان بناسێنین، بگرە دروستکار و خالقی خۆمان بە خۆمان ئاشناکەین و بزانین چۆن و لە چی دروست بووین و وردەکاری ئەم دروستبوونە چۆنە. بەڕاستی زەرورە هەموومان لەم خاڵە بەهرەمەند بین، بچینەوە سەر ئەوەی کە بڵێین ئاخۆ نایبینن، افلا تبصرون، ئایا نایبینن لە چی دروست بوون؟ بۆیە پێکەوە لە خزمەتتانا لە زنجیرە بابەتێکە هەندێک لە ئەندامەکانی لاشە کە وەکو کارگە لە ناو ئینسانا ئیشەکەن ئەیخەینە ژێر میکرۆسکۆب و وردە وردە توێکاریانەکەین و ئەچینە سەر نهێنی وردەکاری ئیشکردنیان و چ خزمەتێکمان پێشکەشەکەن. فەرموون. بسم اللە دەسەکەین بە توێکار و نەشتەرگەری ئەم لاشەیە. بەڕێزان بەنجمان کێشەی نییە؟ زۆر باشە دەست پێکەین. خۆشەویستەکانم ئەمە لاشەی ئینسانێکی تەواوە کە وردە وردە ئەمانەوێت دەستکاری ئەندامەکانی بکەین و توێکارێکی تەواوی بۆ بکەین. یەکەم جار لە ئەندامی سەرەکیەوە دەست پێ ئەکەین، ئەندامێکی سیەکان، یەکێ لە سیەکانی لابین بزانین وەزعی چۆنە بێت. بسم الله یەکێ لە سیەکانمان لابرد و دوورمان خستەوە بزانین ئەتوانێ بە سیەک ئیش کات. بەڵێ تا ئیستا کەنەس وەزعی مستەقڕە. بن چۆنە کاک دکتۆر باشە؟ زۆر باشە. ئێستا هەڵەسین بە دەرهێنانی ڕیخۆڵەکانی، ڕیخۆڵە بچکۆلەی و ڕیخۆڵە گەورەی هەتاوەکو بزانین چی لێ بەسەر دێ. ئەمە ڕیخۆڵە گەورەی و ڕیخۆڵەی بچووک و ئەمەشمان لە لاشەی دەرهێنا لەگەڵ چەوری ناو سکیا. باشێن حەمدا تا ئیستاکەنە هیچ کێشەیەکمان نییە، خوا بەزیا بێ. دەگە بزانین دوای مەعیدەی چی لێ دێ. ساکەنە stomach دەرێنین، ئەمەش ئەندامێکی تر وەکو گەدە ئیستغنامان لێکرد. وازام هەتا ئیستا کەنەش ئێمە لای ئێمە باشی نەزیفمان نییە، لای ئێوە باشن؟ خوێنبەربوونمان نییە؟ زۆر زۆر باشە. زەختمان چەنە باشە؟ نەبز باشە؟ الحمدلله زۆر باشە. ئۆکسجین زۆر باشە. زۆر باشە کەواتە ئێستا کە نەماوینەتەوە ئەندامێکی تر یەکێ لە گورچیلەکانیش دەربێنین بۆ ئەوەی کە بزانین چیمان لێ دێ. زۆر باشە ئێستا بە یەک گورچیلە بە یەک سی بە یەک جگەر بە دڵێک بە دوو مێشک. ئەوەی کە ماوەتەوە لێرانەیە حالیەن ئەندامە تەواوەکانی لاشەن. ئینسان ئەتوانێ ئا بەو شێوەیە بژی بەڵام پێوترێ ئینسانێک کە هەموو ئەندامەکانی تەواو نین و هیچ ئیحتیاتێک لە شوێنی ئەندامەکەیا نییە. ئێستا با بێینە سەر حەقیقەت، با بزانین ئەم ئینسانە بەرەو کوێ ئەڕوات ئەگەر دەستمان برد بۆ ئەندامانی vital واتە ئەندامانی سەرەکی لاشە، جگەر، بە هیچ شێوەیە ناتوانین دەستکاری کەین چونکە مانەوەی ئینسانەکە بە جگەرەوەیە، ئینسان ناتوانێت بەبێ جگەر بۆ ماوەی چەند ڕۆژە کەمتر بژی. گورچیلە ئەگەر هەردووکی دەربێنین و بوەستێت لەوانەیە بتوانین ماوەیە بیخەینە سەر غەسل و ژیانی بەردەوام بێت، بەڵام دواتر هەر دەمرێ و کۆتایی پێدێ. ئەوەی کە ناوێرین ئیستا کێنە دەستی بۆ بەرین یەک سیمان هێشتۆتەوە سیەکەی ترمان لا بردووە ئەگەر ئەم سیە لا بەرین هیچ شتێک نییە هیچ جیهازێک نییە کاک تۆ منەمەی ئەم سیە لا بم ئەتوانم جیهازێکی وا پیاکەین کە ئیشی سیەکانمان بۆ بکە کاتە ناتوانم سیەکەی لابم بەداخەوە کاتە بێ سی بۆ بێڵمەوە دڵیش ئەو ئەندامی سەرەکی و لە ناوەڕاستایە و هیچ مەجالێکی دەستکاری کردنی نییە و مێشکیش لەولاوە بوەستێ هیچ دەستکارییەکی ناکرێ. ئێستا کە نا بەشێکی مێشکیشیمان دەرهێنا با بزانین وەزعی چۆنە بێت. بەڵێ کەواتە ئەمە ئەوەیە خۆشەویستەکانم کە پێیە وترێت ئینسانێکی ناتەواو، ئینسامێکی کەمەندام، بەشێ لە دڵ، بەشێ لە جگەریش، ئەمانە هەموویان دەرهاتن. ئێستا کە نا سەیری وێنەکە بکەن لەبەر چاوی جەنابتان ڕوونە. ئەوەی کە ئێوە لە ژێر پێست و لە ڕووکەشی ئینسانا ئەیبینن ئەمە حەقیقەتەکەیەتی خۆشەویستان. ئەمە ئەو ئینسانەیە کە لە ناوەوە بەم ئاڵۆزییە و بەم وردەکارییە خوای گەورە دروستی کردووە. هەموو ئەندامە سەرەکییەکانی بە تایبەتی ئەو ئەندامانەی کە مەفروزە ئیشی بۆ بکەن و ئیحتیاتی هەبێ لە سییەکان، لە گورچیلە، ئەبێ ئەمانە دوان بن لە مێشک بۆ ئەوەی کە ئینسانەکە ناتەواو و ناتەرزوو دەرنەچێت. هەتاوەکو ڕەنگی ڕووی، دەموچاوی، ماسولکەکانی، بازووی، قاچی، سکی، پشتی، وەکو ئەوەی کە سێوێک لە ناوەڕاستا کردبێتت بە دوو کەرتەوە، هەموو ئەندامەکان ئا بەو شێوەیە سەیرەکرێ. بەڵام پەنا ئەگرم بە خوا لە ناوەوە تۆ چی ئەبینیت؟ ئەمەیە خۆشەویستەکەم. بۆیە من پێم سەیرە کە دکتۆرێک بەناو دکتۆر بێت و ئیمانی نەبێ. دکتۆرێک فعلا دکتۆر بێ و ئەم هەموو ئاگاداری و شارەزایی هەبێ بەڵام ئیمانەکەی لەق بێ یاخود ڕووی لە خوا نەبێ. ئەمە ئەو ڕاستیانەیە کە ئێمە ڕۆژانە لاو عەمەلیاتا ئەیبینین و هەستی پێ ئەکەین. هەموو ئەندامێک بەو جوانییە، هەموو ئەو نوسخەی کە لێرە هەیە لەم دیو هەیە. کێ ئەمەی دروست کرد و کێ وەکو ئاوێنە لەو لاوە ڕەنگی پێدایەوە و هەمان شێوە ئەندامی دروست کرد. کێیە توانی خوێن بەرێ بۆ هەموو ئەم ئەندامانە؟ کێیە توانی ئۆکسجین بگەیەنێتە هەموو ئەمانە؟ لە پاشەڕۆ پاکیان کاتەوە، ئیعازیان باتێ. سەیری ئەم ئەندامانە بکەن هەر هەمووی تێکسمڕاون لە ناو لاشەیەکی بچکۆلەیا. بە شێوەیەک compact ن کە هیچ مەجالی زیادکردنی دەرزییەکی نییە. زیادکردنی ئیزافەیەکی نییە بڵێین با ئەم ئەندامە زیاد کەین بۆ ئەم ئینسانە، نەخێر ئەم ئەندامە زیادە و با کەمی کەین، ئەمەیە گەورەی ئەم ئینسانە. وە هەر ئەندامێکی بەسیتترینیشی کە پێی وترێ ڕیخۆڵە چۆرە ئا لێرەنەیە ئەم ڕیخۆڵە چۆرەیە کەم بوو و لامان برد پێی وترێ ئینسانێکی ناتەواو و هیچ کاتێک ئینسان کە ئەندامێکی لێ کەم کرد قەت قەرەبووی ئەو ئەندامەی بۆ ناکرێتەوە تا ڕۆژی قیامەت نابێت بە ئینسانێکی پێش نەشتەرگەریەکەی. بۆیە حەزمان کرد ئەم وێنە جوانە ببینن بەڕێزەکانم. ئەمە ئەوەیە کە هەموو سەر زەوی بە زانا و بە دکتۆر و بە پسپۆڕ و بە ئیختساسەکانەوە بە غەیری ئیختساسەکانیشەوە ئەگەر ڕاستیەکان وەکو ئێمە ببینن سەرسام کردووە. ئەمە ئەوەیە کە ئێمە ڕۆژانە بەحسی لەسەر ئەکەین بەڵام ناگەین نەتیجەکەی. ئەمە ئەوەیە کە ملیۆنەها هەوڵ و ماندووبوون و فەحسی بۆ ئەکرێ بۆ ئەوەی کە تەنها نهێنی ئەم لاشەیە بزانین. بەڵام بەداخەوە هەتا ئیستاکێنەش وما اوتیتم من العلم الا قلیلا بەشێکی کەم نەبێ لەو نهێنیانە دەستمان نەکەوتووە. بۆیە ئەمانەوێت ئەم ڕاستیانە بڵێین کە پەروەردگار فێرمانەکا ئەفەرمێت، لقد خلقنا الانسان فی احسن تقویم، ئەمە ئەو تەقویمەیە کە ئینسانی لەسەر دروست بووە، ئەمە ئەو جوانییەیە، ئەو نمونەیەیە، ئەو سافێتییەیە، ئەو تەواوێتییەیە، ئەو لەسەر پێ وەستانەیە، ئەو جەمالیەتەیە کە هیچ کەسێ ناتوانێت قسەی لەسەر کا و نەقدی لێ بگرێ و کەمییەک و زیادەیەکی بۆ بکات. بە عەکسەوە ئەگەر هەر کاتێ لاشەی ئەم ئینسانە لێی قەوما هەموو کاری دکتۆرەکان ئەوەیە کە مەعیدە تووشی سەرەتان بووە بڵێ مەعیدەی دەربێنە، ڕیخۆڵەی ڕیخۆڵەی دەربێنە، غودەی غودەی دەربێنە، هەرچییەک بوو دەری بێنە، ئەی چۆن ئەیخەیتەوە جێگەکەی؟ ئەوە ئەبێ کۆمەڵێ کۆمپانیا و شەریکات و ئیشی لەسەر کەن هەتاوەکو بتوان بە حەپ و دەرمان ئینسانەکە بەس لەنگەرەکەی ڕاگرن بەس نەیەڵین ئینسانەکە بکەوێت بتوانن ئینسانەکە بە هەموومان بیخەینەوە سەر پێ. بۆیە خۆشەویستەکانم لە کاتێکا ئینسانێ لێ یەقەومێ پێویستی بە دە کەسە پێویستی بە سەت کەسە لە دەوروبەر و لە شەریکات و لە پسپۆڕی و لە موختەبەر و لە دکتۆر و لە عەمەلیات و لە عەیادە هەتاوەکو بتوانن خزمەتی یەک دانە بکەن. جا سوپاس بۆ خوایە کە هەموومانی بە ناتەواوی دروست نەکردووە، هەموومانی بەم تەقویمە و بەم جوانیە دروست کردووە بۆ ئەوەی کە سەر زەوی ئاوەدان کەینەوە. هەر کەسێکیش بەم ئەقڵە بیر کاتەوە، هەم کەسێکیش ئەوەی ئێمە ئیستا کە نە ئەیبینین بە چاوی سەر، ئەگاتە ئەو ڕاستیەی کە ئێمە پێی گەیشتووین. بەڵام فانها لا تعمی الابصار ولکن تعمی القلوب التی فی الصدور زۆر جار چاوەکان کوێر نابن زۆر جار دڵەکان کوێرە بن کە لەناو سنگەکانان واتە چاوەکان بەڕاستی واقعەکە ئەبینن بەڵام بەداخەوە دڵەکەیە و سەلماندنەکەیە کە کابرا نایەوێ بیسەلمێنێ ئەگەر بیەوێت بگاتە ڕاستی گەیشتن بە ڕاستیەکان زۆر زۆر ئاسانە موسڵمانی خۆشەویست تۆ پاش ئەوەی ئەمانە ئەبینیت ئەزانی لاشەت ئاوا هەڵەسوڕێ خوایەک ئەمرت پێ ئەکا کە ئەم مەعیدەیە تەنها لە ماوەی ژەمێکا لە ئەسڵی سێ ژەم یەک ژەمی نیۆڕان نانەخۆیت و بەڕۆژوو بیت چ قسەیەکت هەیە بەرامبەر بە خالق و پەروەردگارێک کە ئەمی بۆ دروست کردوویت چ شتێکت هەیە بتوانی بیڵێیت چ مناقەشەیەکت هەیە بتوێ بیکەیت؟ چ بیانویەکت هەیە بە نەخۆشی و بە شتی تر بتوێ بیدۆزیتەوە؟ بۆیە هیچمان لەسەر نییە ئیلا تەسلیم بوون نەبێ بڵێین خوایە تۆ زۆر گەورەیت کە ئەم ئینسانە گەورەیەت لە تنۆکێ ئاو دروست کردووە، تۆ زۆر عەزیمیت کە ئێمەت هەموومان لە قاڵب داوە بەو شێوە جوانە دروستی کردووین لە باوکمان ئادەم و لە حەوای دایکمانەوە هەتاوەکو قیامەت ئەم شێوە خەڵقە و ئەم بەردەوامیە ئەبێ. عەجیبە ئامێرێ دروست دەکەیت بتوانێ ئامێرێکی هاوشێوەی خۆی بەدی بێنێ هیچ شتێک ناتوانێ غەیری زیندەگیەکان و غەیری ئەو ئەندامە گیانەوەرە بایۆلۆجیانەی کە خوای گەورە دروستی کردوون ئەتوانن هاوشێوەکەی خۆیان خەڵق کەن وگەر نا هەو ئەم ئامێرە وردەی کە ئەیبینن جەنابتان هەمووی ئەبێ شەریکەیەک هەبێ ئامێرەکە کۆن بوو لەکار کەوت ئەبێ ئامێرێکی تر دروست کرێ نەک ئامێرێکی وا لەگەڵ جووتێکی ترا کە مێیەکەیەتی هەستێت نەوەیەک لە دوای خۆی بخاتەوە. بەڵێ خۆشەویستەکانم بۆیە ئەگەر ئینسان باوەڕی بەمە نەیەنا فبأی حدیث بعده یؤمنون دوای ئەمە ئیمان بە چی ئەهێنن و بەڵگەیان بە چی بۆ بێنینەوە؟ ئا لێرەدا پرسیارێ سەرهەڵەدات کە ئایا هیچ کەسێکی خاوەن ژیری دێتە سەر ئەو قەناعەتەی کە ئەم دیزاینە جوانە یاخود هەر تابلۆیەکی تر دەکرێ بەبێ نەخشە و بەبێ خاوەن و بەبێ دەستێکی ڕەنگین هاتبێتە بوون، ئەم برادەرە بەم سادە و ساکارییە دەکرێت بڵێین ئەگەر هەموو پێداویستی و موادە خامەکانی دروستبوونمان بۆ دانا، لە کارگەیەکا، لە تاقیگەیەکا، لە کەناری دەریایەکا، پاش چەند ملیار ساڵی تر دەکرێک نەک خۆی دروست بێ، بگرە یەک ئەندام لەم ئەندامانە بە بێ جوڵە، بە بێ فسیۆلۆجی تەنها دروست بێ، چاوێک، گۆیەک، قاچێک، سییەک، دڵێک. کەسێکی ئاقڵ پێم وایە دوودڵ نابێ لەوەی کە بڵێ ئەوەی کە باسی ئەکەی. جۆرێکە لە خەیاڵ و هەرگیزا و هەرگیز نایەتە بوون. ئەگەر ئەمە بۆ ئەمە ڕاست بێ، چۆن بەراوردێکەی بە ئینسانێکی کامڵی خاوەن عەقڵی خاوەن هەستی خاوەن ژیانی خاوەن چالاکی کە هەموو فەسلەجەی لەشی بە شێوەیەکی هارمۆنی لە لەشیا هەڵەسوڕێ و بەگەڕێ؟ بفەرموون با پێکەوە هەنگاوی یەکەم بنێین بەرەو ئاشنابوونمان بە لاشەی خۆمان، وەڵامدانەوەی افلا تبصرون ئاخۆ نایبینن؟ ئەمە بۆ چییە؟ اولم تؤمن قال بلی ولکن لیطمئن قلبی بەڵێ پەروەردگار ئیمانمان هێناوە بەڵام دەمانەوێت دڵمان ئارام بێت. السلام علیکم ورحمة الله وبرکاته.